دوێترین زانیاری لەبارەی ڕێککەوتنی یەکێتی و پارتی لەسەر هەڵبژاردن. بەرپرسی یاسایی بەشی هەڵبژاردنی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاندووە لەم ڕۆژانە لەگەڵ دەستگای هەڵبژاردنی یەکێتی ئاکۆ بنەوە. ئاوار محەممەد بەرپرسی بەشی یاسایی لە بەشی هەڵبژاردنی پارتی دیموکراتی کوردستان بە میدیاکانی پارتی وتووە لەم ڕۆژانە لەگەڵ دەستگای هەڵبژاردنی یەکێتی کۆبنەوە لە کۆبنەوەکەدا سەرۆکی فراکسیۆنی هەردووە لە پەرلەمانی کوردستان ئامادە بن. هەفتەی ڕابردوو سەرۆکوەزیران و جێگری سەرۆکوەزیران کۆبنەوە. دواتر مەسعود بارزانی دەستپێشخەری بۆ لایەنە سیاسییەکان کرد. لەوبارەی ئاوار محەممەد دەڵێ دەستپێشخەریەکەی مەسعود بارزانی سەرۆکی پارتی کۆبوونەوەی مەکتەبی سیاسی پارتی و یەکێتی بادوا داهاتووە. ئێستا ئێمە لە بەشی هەڵبژاردنی هەردووە دەستکراوەترە بین و ڕێککەوتنەکەمان ئاسانترە بێ. بەرپرسی بەشی یاسایی لە بەشی هەڵبژاردنی پارتی ئاماژەی بۆ کردووە. گفتوگۆمان لەبارەی ئەمواری یاسای هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی لارەمی کوردستانە بێ. ئەمە لە کاتێکە هێشتا نێوان یەکێتی و پارتی لە سەر خاڵی ناکۆکی کورسی کۆتاکان کۆتایی پێناهاتۆ بەردەوامیەیە. ساڵێکیش هەڵبژاردن دواخراوە بەهۆی ناکۆکیەکانی یەکێتی و پارتیەوە. ئەمەش وای کردووە کە وڵاتانی جیهان سەرکۆنەی دواخستنی هەڵبژاردن بکەن و مەترسی ئەوەیان لێ بنیشێ کارەمی کوردستان ببێتە دو زۆنی جیاواز و لابری بە مەدەنی بوون و دیموکراسی بوون بەرەو دیکتاتۆریەت و میلیشیایی و چەکداری هەنگاو بنرێت.